ڕێژەی بارانبارین لەخوا بە زیاد بێ ئەمڕۆ لە 24 کاتژمێر ڕابردوو کاتژمێر 9 خیندەوە 37 ملیم باران بووە لە سۆران لە سنتەری سۆران بە بەراورد لەگەڵ ساڵی پار خۆشبەختانە پێشکەوتینەوە. ئەم ساڵ تاکو ئێستا گەیشتۆتە 78.5 ملیم باران، ساڵی پار 32.6 بووە. بەمەش ڕێژەکەی ئەتوانین بڵێن دوو قات بۆتەوە و هەروە بەفر لە ناوچە شاخاویەکان باریوە هاتوێتە خوارێتان نزیک سنتەری شارەکان. لەخوا بە زیاد بێ وەزعی باران ئەم ساڵە باشە خۆشبەختانە. زەڕ و زیانەکانی ئەمڕۆی بارانبارین لە سنووری مێرگەسۆر هەورە تریشقە لە شوانکارێکی داوە کە تەمەنی 18 ساڵە بەداخەوە کۆچی دوایی کردوەوەروە لە ڕێگای هامڵتۆن واتە لە نزیک پیرەسوان گوندی پیرەسوان خاک و خۆڵ هاتە سەر ڕێگاکان بەهۆی بارانی زۆرەوە و خۆشبەختانە ئەم بارانەی ئەمڕۆ سوودێکی زۆر باشی هەیە بۆ بەنداوەکان کە زیاتر ئاو لە سەرزەوی ئەڕۆیشت چونکی لەبەر ئەوەی بەخوڕ بوو و بۆ جوتیارانیش سوودێکی سەرەکی هەبوو.